جوانی وەک حۆری و پەری، بۆچی لێم بێخاوەری؟ بێت و تۆ یاری من بی، دەژین بە بەختاوەری. ئاوات و ئارەزوومە شەوێک زوود بم لاگەری. سەرخۆشە ئەو کچە هەستی هەڵکاتن سەماوەری. چا لەسەر چالۆ تێکا دابنیشی بەرامبەری. لەبەرەو برۆی دەمرم، قەوسە وەشی خەنجەری. لەبەر برژانجی دەمرم، تیژە وەشی چەودەری. ڕۆژێک لەم دینە پرسی لۆ ئەوها قەلەندەری. ئاوات بە تەنها جارێ دەستم خەمە باغەری. بێت و ئەو سەیارم بی، لە کەس ناکەم نازەری. لەسەر دوو چاوی جوانی تووشم ما دەربادەری. بەشکم دڵی نەرم بێ، ببم بای برادەری. هەزار خۆزگەم بۆ تۆقەی ئەو چەنداوێ لەسەری. شیوانی بەلاشاوی لە تۆ نابم بێبەری. شادی کوچک مافیایە تۆ بۆ بەندەی سەروەری. ئاگای لە شیوانی بێ، فەرموودەی پێغەمبەری. ئەلەندی ئێرلەندی پایدار بخوایە، دەوەستم بەرامبەری. لەگەڵ ئەو کاک ئەنەسەی نەکەونە دەربادەری، نەکەونە دەربادەری. دڵتەنگ و پەرێشانم، بەشم غەم و ماتەمەم. عاشقی چاوی ئەو کچەیمە، دڵم پڕ دەرد و خەمەم. دەست هەڵناگرم لە باڵای هێندە سوێند و قەسەمەم. لە تاو بەژنێ باریشی دەناڵم مەرسێ زەمەم. دەیکەمە فیدای چاوی هەرچی لە دنیا هەمەم. کەینێ بچینە ژوانێ، دەیکەینە گاڵتە و گەمە. دنیا بەبێ چاوی تۆ لەلام وەک جەهەنەدەمە. ئیشاڵڵە بۆ یەک دەبین، خوا ساحێبی کەرەمە. فرمێسکی چاوەکانم دەڵێ کانیا ئەو چەمە. ئامن بووی مەدێ ئەوانە، یارم لە شێوەی شەمە. هاوار دەکەم خودایە بۆ گۆڕا و سەردەمە. بۆ هەرچیان گاو دەنێم خراپە لە ڕێگەمە. بەخوا قسەی هەمومان درۆ، بوختان و زەمە. لە دەست زەمانەی ئێستا هەمووی بووینە سینەما و خۆمان لە خۆمان دەکەین هەرچی زوڵم و ستەمە. کاک شیبان بەلاشاوە ئەو کوڕە محتەرەمە. دەیڵێم بۆ کاک ئیسامی مەشهوری نێو عالەمە. ئەو خوایە لێی بە دوور کە هەرچی پەژارە و خەمە. کاک زاسم هەمەوەندی بۆ خۆی برا گەورەمە، بۆ خۆی برا گەورەمە. گەردڵت نابێ نەرم بۆ دەیا بەرامبەرم. عاشقی چاوی ئەو کچەیمە، سوێن بەخۆ پێغەمبەرم. ئاوات و ئارەزوومە ئەو کچەم ببتە هاوسەرم. لەوەتەی لەو کچەی دوورم، دڵ پڕ خەم و کەسەرم. بەسەر ڕوومدا دێتە خوار فرمێسکم نەرم نەرم. بڕۆم پێ بکە ژیانەکەم، دەڕۆم لەسەر سافەرم. واز نەکەی لە دوورم کە لە تۆ بێخاوەرم. هەر با ئومێدی تۆیە لە ژیانم بەختاوەرم. هیچ شوێنێکم نەدیتێ وەک باشی یارم گەرم. نازانم لەگەڵ تۆدا چۆنە چارە و قادەرم. بەڵام ماوەتە خوازم کە تۆ بە بۆشی بەرم. حەز دەکەم هەموو عومرم لەگەڵ تۆ بەسەر بەرم. شیوان بەلاشاوە ئەو شۆ دەستە و نازەرم. دەیڵێم بۆ کاک ئیسامی ئەو جەوەی دەکەم گەرم. بۆ کاک ئیسان چاوشینە ڕێزی تۆ لەسەر سەرم. کاک زاسم هەمەوەندی ئافەرم سەد ئافەرم، ئافەرم سەد ئافەرم. بەسی پیاوی شێت دەکات چاوە ئەبرۆی پەیوەندی. هەزار ماشەڵا جوانە کارمام زیازی کەنەدی. بەژنە دەباری کوڕێکە سینگ سپیەوە قەنی. دنیا پڕکچی جوانە، تەنیا تۆم لە پەسەندی. لە مێژە شەیدا یەشین وەشی خەز و سیامەندی. شەربی تۆ بۆ من نەبی، خۆم داوێمە خەرەندی. لەسەر بەژنێ باریکە ئەو ساڵان دەچمە بەندی. گەر چاوی تۆم لێ دیار بێ، عاشانە دەوڵەمەندی. وێنە چاوم پێکەوت لای زادەی مەلافەندی. ساچی چۆنیم لەگەڵ کرد، پێم گۆ بۆ لێم دڵمەندی. ئێستا بۆ بێ هەواڵی پێوەم ناکەی پەیوەندی. هەولێر لەسەر ژێڕم مەتا سێڕای دەربەندی. شیوانی بەلاشاوەی بەزدی مەرد و ڕەندی. دەیڵێم. دەیڵێم بۆ کاک ئیسامی، دەیڵێم بە ڕەزامەندی خودا لەمنی نەستێنی کاک جاسم هەمەوەندی. بۆ ڕەشەی مامەعێدی دەیڵێم وەکو مامەندی، کارزانی مەلا عەمید لەگە شوێنێک پەسەندی، لەگە شوێنێک پەسەندی. چوب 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 چوب. لەبەرەو چاوت دەمرم بەگلای تەعەنکەبووتەم، لەبەرەو گەرنەی دەبرم پڕمەرجان و یاقوتەم. هەرچی ئیمانی هەمبوو هەمووی ئەتۆ بردووتە، ئەگەر ڕۆژێ نەیبینم دەمرم جێگەم تابووتە. یاخوا لێی مبارەک بێ لێ جوانە و خاپووتە، هەزار خۆزگەم بەو کەسە شەوێ لای گەڵی زووتە. مەعسی پیاو نەشە دەکا وەک بۆتگا و ئەبسلووتە، خۆ ناوێرم بدوێنم گڕ دەگرێ وەک باروتە. چەندی لە باڵای جوانە ئەو قات و تەراکسووتە، زۆر دەترسێم لە بابی زاڵ و تاغوتە. بۆ ئەلەند و ئەنەسێن یاخۆ شاد بن بەزووتە، کاک ئەلەندی ئێرلەندی هەرچی دەیڵێم مەزبووتە. لەگەڵ ئەو کاک ئەنەسەی بەندە لابەرەو ڕووتە، شیوانی بەرا شاوەی گڕ دەگرێ وەک باروتە. شادی کچک مافیایە دەڵێ بۆمبی سکوتە، دەڵێ بۆمبی سکوتە. هەزار ماشەڵا جوانە کراس و کەوەی قەدیفەی، لەبەر سەر کوڵمەی دەمرم دەدرەو شێوەک تریفەی. چەند دەکەم تەواو نابێ ناز و مەکر و تیفتیفەی، جارێ لۆ من نابزوێ هەست و سۆز و عاتیفەی. خۆشی لە من حەرامە بەبێ چاوی نەزیفەی، عاشا نەزەرێ ناکەم وەشی سۆفی و خەلیفەی. باوی ئەو کچەم نەداتێ بکەومە ئەو مەوقیفەی، وەعد بێ دەستم بەردەم لە کار و لە وەزیفەی. هەڵی دەگرم و دەڕۆم بابم کوژن تایفەی، شیوانی بەلاشاوەی کەتیمە ئەو مەوقیفەی. دەیڵێم بۆ کاک ئیسامی سڵاو لە خۆی و تایفەی، کاک جاسم هەمەوەندی سڵاو لەو کوڕە زەریفەی، سڵاو لەو کوڕە زەریفەی. ئۆ پەرچەم لە عەدە سەیزادە لەسەر گۆنەی ئاڵ سوور، پەرچەم لە عەدە سەیزادە لەسەر گۆنەی ئاڵ سوور. با دەرکەوێ سەیزادە لە ڕوخسارت مانگ و نوور، هەرزانە بە چاوێکت بێورانە تا باوێ و زۆر، بێورانە تا باوێ و زۆر. چەندی لە باڵای جوانە ئەو تەنورە و خەمیسە، هەزار ماشەڵڵا جوانە دەڵێ کۆتری نۆفیسە. دوێنێ چاوم پێکەوە دەڕۆی بەڕاقیسە، بەخوای دوور بە دوور زانیم مەرزوو زانیم بەرقیسە. دەڕەوە خۆی دەلەنجێنێ دەڵێ ژیسشی کۆریسە، سینجی ئەو زاڵم بابەی دەڵێ پێشە ماستیسە. وەکی ئێرانی دەڵێن دەڵێ لیرەی خالیسە، شێوەک من پەرێشانم بەختی ڕەشە و نەگریسە. هەموو دەمێ فرمێسک لە چاوانم قەتیسە، نایەڵی بێتە دەرێ داچیەن دڵی پیسە. دایمای لەبەر دەرگایە عەینەن دەڵێ پۆلیسە، بە قورئانی مزگەفت و بە ئینجیلی کەنیسە. باڵای ئەو کچەی بۆ من بێ هەولێر بۆ من پاریسە، کاک شیڤان بەلاشاوە بۆ شاد بێ ئەو ڕەیسە. شیڤانی بەلاشاوەی بە دوور بێ لە عادیسە، دەیڵێم بۆ کاک ئیسامی بەندە بۆ ئەوی مخلیسە. بۆ کاک ئیسام چاوشینی ئاغای کۆڕ و مەجلیسە، کاک جاسم هەمەوەندی بە دوور بێ لە عادیسە، بە دوور بێ لە عادیسە. چەپ چەپ چەپ.